موقتەدا سەدر وازهێنانی لە کاری سیاسی ڕاگەیاند و بڕیاریشیدا دامەزراوەکانی سەر بە ڕەوتەکەی دابخات. هاوکات نووسینگەکەشی بەکارهێنانی ناوی ڕەوتەکەی بە تەواوی قەدەغە کرد. موقتەدا سەدر، ڕێبەری ڕەوتی سەدر لە نوێترین هەڵوێستیدا وازهێنانی خۆی لە کاری سیاسی ڕاگەیاند و بڕیاریشیدا بە داخستنی تەواوی دامەزراوەکانی سەر بە ڕەوتەکەی لە عێراقدا. موقتەدا سەدر لە تویتێکیدا ڕایگەیاندووە، بە تەواوەتی دەست لە کاری سیاسی هەڵدەگرێت، هەروەها تەواوی دامەزراوەکانی سەر بە ڕەوتەکەی لە عێراق دادەخات، جگە لە مەزارگەی محەمەد سەدری باوکی و مۆزەخانە و دەستەی کەلەپووری بنەماڵەکەی کە بە کراوەیی دەمێننەوە. پاش تویتەکەی سەدر و وازهێنانی لە کاری سیاسی، ساڵح محەمەد عێراقی، وەزیری سەدر، هەژمارەکەی لە تویتەر داخست، وەک ئاماژەیەک بۆ چوونە بواری جێبەجێکردنی بڕیارەکانی سەدر و داخستنی تەواوی دامەزراوە سیاسییەکانی ئەو ڕەوتە. هەر پاش بڕیارەکەی موقتەدا سەدر، لیژنەی ناوەندی سەرپەرشتیکردنی خۆپیشاندانەکانی لایەنگرانی ڕەوتی سەدر کارەکانی ڕاگرت و نووسینگەی سەدریش بەکارهێنانی ناوی ڕەوتەکەی بە تەواوی قەدەغە کرد. لیژنەی ناوەندی سەرپەرشتیکردنی خۆپیشاندانەکانی لایەنگرانی ڕەوتی سەدر بڵاویکردەوە، وەک وەڵامدانەوەیەک بۆ بڕیارەکەی موقتەدا سەدر، بڕیاریان داوە کارەکانیان ڕابگرن. هاوکات نووسینگەی موقتەدا سەدر ڕاگەیەندراوێکی بڵاوکردەوە کە تێیدا ڕێگری دەکات لە بەکارهێنانی ناوی ڕەوتی سەدر و دەڵێت، لە سەرجەم کاروبارە سیاسی و حکومی و ڕاگەیاندنەکاندا ڕێگە نادرێت ناوی ڕەوتەکە بەکاربێنرێت. هەروەک داوا دەکات لە هیچ گربوونەوەیەکدا لۆگۆ و دروشمەکانی سەدر بەکار نەیەنرێن، تەنانەت لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش. هاوکات عیسام حسێن سەرکردە لە ڕەوتی سەدر داوای هێورکردنەوەی کرد و ڕایگەیاند، بڕیارەکەی سەدر شەرعییە نەک سیاسی، هەر پشێوییەکیش زیان بە بڕیارەکە دەگەیەنێت. نوێترین هەنگاو و بڕیاری ئەمڕۆی سەدر لە کاتێکدایە، کە دادگای باڵای فیدراڵی عێراق سێشەممە لەسەر ئەو داوایانەی بۆ هەڵوەشاندنەوەی ئەنجوومەنی نوێنەرانی عێراق لە دادگای ناوبراو تۆمارکراون کۆدەبێتەوە کە سەدر بەشێکە لەو دۆسیە یاسایی و سیاسییە. ئەمڕۆش دادگای ناوبراو ڕاگەندراوێکی بڵاوکردەوە تێیدا دەڵێت، زیاتر لە 1000 داوا کە 43 پارێزەر لەخۆدەگرێت لە دادگا تۆمارکراون، لە کاتێکدا هۆڵی دادگاکە ئەو ژمارە زۆرە لە داواکار و پارێزەرە لەخۆ ناگرێت. لەبەر ئەو هۆکارە سێشەممە دادگای فیدراڵی تەنها چاوپێخشاندنەوە بە بێ بەرزکردنەوەی داوا ئەنجام دەدات. بسم اللە الرحمن الرحیم السلام علی الاصلاح والمصلحین ورحمة اللە وبرکاته.